جەختە کرێتەوە لەسەر چەمکی حەیا و شەرم. حەیا و شەرم زۆر زۆر جوانە. پیاو بە شەرم بێ، ئافرەت بە شەرم بێ. بەڵام شەرم لە ئافرەتە لە ڕگەزی مێدا جوانترە لەوەی کە لە پیاودا هەیە. سیمای مسلمان، سیمای ئافرەتی مسلمان سیمایەکی پڕ لە شەرم و حەیایە. بەڵام بەداخەوە ئەڵێم ئێستا لە کۆمەڵگای مسلمانانە، بە ناو مسلمانان، وەکو چاولێگەریەک بۆ کۆمەڵگای ڕۆژئاوا، ئەیانەوێ هەرچی ناوی شەرم بێنەی هێڵم. چاولێگەری ڕۆژئاوا لە زانست و لە تەکنۆلۆجیا و لە مەعریفەتە نییە، لە پێشکەوتنە نییە. پێشکەوتن وا ئازانن بەوەیە کە لە بێدڕەوشتی ئەوانە چاویان لێ بکەین. بۆیە لە مەکتەبەکانە، لە قوتابخانەکانە فیریانە کردین سەرپۆش فڕێدە کەی وا دێ شەرم. شاعری بەناو کورت ئەومان پیاڵێ، قوتابخانەکانش ئەومان فێرەکەن سەرپۆش فڕێدە چوا دێ شەرمە. خۆشەویستان باوەڕ بکەن ئەگەر مزگەوت نەبوایە و ماڵی خودا نەبوایە و تاری هەینی نەبوایە، هەندێ بابەتم بۆ باسەکردن کە لە پەرتووکی بەناوپیرۆزی کریستیان و جولەکەکانە هەیە بناوی بایبڵ. باشە شەرمەکەن باسی بکەم. بۆیە ڕۆژئاوا، ڕۆژئاوا ڕۆڵەی ناشەرعی کتابی مقدەسە، ڕۆڵەی ناشەرعی کتابی مقدەسە. چونکە کتابی مقدەس فێری بەڕڵاییەکە، فێری بەدڕەوشتیەکە، پڕە لە بەدڕەوشتیە. هەرچی ئەبیستیت لەشتی تازە و سەیر و سەمەرە بۆ تێرکردنی ئارزووە سێکسیەکان ئەبینی لە پەرتووکی پیرۆزای دۆزیتەوە. بۆیە ناتوانم باسی کەم، ئەوەندە قێزەونە، ئەوەندە قێزەونە، ناتوانم باسی کەم. بۆیە سەیر نییە ڕۆڵەیەک لە ڕۆژاوا کاتێک گەورە بێ لەسەر ئەو پەرتووکە و بنەما و بێ ڕەوشتی ئەو پەرتووکە گەورە بێ شێکی سەیر نییە.